Serok Trump dibêje hikûmeta wî wê alîkariya qurbaniyên bahoza Harvey li Teksas bike lê biryareka Kongresê pêdivî ye. Zîndaneka DAIŞ li Til Le'fer hatiye dîtin wê komalê xelk tê de eşkence dane û kuştine. Û me seredana rezên tirî li devereka Virginia kiriye û em ê çîroka serkeftiya rezvana vegêrin. Silav û hêviyên dema xweş digel Kurd Connection. Kurd Connection هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینی لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێت و لە کەناڵی ئێن ئاڕ تیەوە ڕاستەوخۆ پەخش دەکرێت. دەستپێکی کورد Connection ی ئەمڕۆشمان بە ڕاپۆرتێکە لەسەر زریانەکەی ستانی تەکساس لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا. زریانی هارڤی بۆتە هۆکاری لافاوێکی وێرانکار لە ناوچەکانی هیوستن لە ستانی تەکساس، هەروەهاش چەند بەشێکی ستانی لویزیانا. دەستە و تاقمە فریاگوزارییەکان بەردەوامن لە هەوڵەکانیان بۆ ڕزگارکردن و گەیاندنی کۆمەک و یارمەتی بۆ هەموو ئەوانەی ئەم کارەساتە سروشتییە کاریگەریی تێکردوون. کۆشکی سپیش ڕایدەگەیەنێت، ئەمڕۆ سێشەممە سەرۆک دانۆڵد ترامپ سەردانی ناوچەی هیوستن دەکات. تیمên hewarhatinê bi helîkoptera xelk ji deverên keftên ber bahoza Harvey li wîlayeta Teksas helgirtin û xelkê xwecihî kelek û gemî bo alîkarîkirina xelkê dorpêçkirî bi avê bi kar tînan. Edmond Venges gote Dengê Amerîka ew û hevalê wî alîkariya xelkê bakurê Houston dikin. Em otobêlên leşkerî û basên xwendegehan bo veguhestina xelkê bi kar tînin. Karbidestên keş û hewa dibêjin eve xirabtirîn lafa we li dîroka Teksas da. Jinek li dema hajotina otombîlê jiyana xwe ji dest da li dema hikûmetê huşdariyeka tund da li ser hajotina otombîlan di cadên keftîn bin avê da. Ez bextewar im ew hatin û em rizgar kirîn. Çêt bo rewşa me xirabtir ba. Ez dilxweş im. Serokê Amerîka Donald Trump pesna bersivên hewarhatinê û bizavên rizgarkirina xelkê da. We see neighbor. Me dît cîran harîkariya cîrana dikin, heval harîkariya hevalan dikin, biyanî alîkariya biyaniyên dikin. Hûn di televîzyonan de alîkariyê û hejêkirinê dibînin. Herwesa Serok Donald Trump soza alîkariya federal bo deverên ziyan pêkeftî ya wîlayeta Teksas û Louisiana da û got 8500 karmendên federal bûne behrek ji bizavên alîkariyan. Recovery will be a long and difficult road. Serxwe hatin dê bi zehmet bît û demdirêj bît û hikûmeta federal şiyanên piştgiriya bizavên alîkariya heye. Ziyaneka mezin bi mal û avahî û binyadên aborî keft, lê karbidest dibêjin erkê wan yê sereke rizgarkirina jiyana xelkê ye. Fermandarê Teksas dibêjit kar bo vegerandina elektrîkê wê li rojek yan du rojan dest pê biket. Bi hebûna elektrîkê zehmet e karekî encam bideyn û em karekî zor bo vê meremê dikeyn. Her wesa em karî bo berhevkirina xwarinê û vexwarinê bo her kesekî dikeyn. Serokê Amerîka dirav bo rewşa awarte bo wîlayeta Louisianaya hevsinûr digel Teksas pesend kir. Helbet dê hêşte baraneke zor bare. Hindî tu li rojhilat ve biçî baran yê gûrtir bibe û hêşte rewşekê xirab pêşiya Louisiana dimîne. Biryare îro Serokê Amerîka seredana wîlayeta Teksas biket. Herçende desteya bûceya rêveberiya Serok Trump li meha sê nexşa kêmkirina alîkariyên rewşa awarte aşkira kirbû, lê Serok Trump dibêjitin saxkirina destûdarê Teksas û Louisiana dê pêdivî bi milyarha dolara bit ku divê ji aliyê Kongresî ve bête pesendkirin. 4 کەس کوژراون و ژمارەیە خەڵکیش بریندارن بەهۆی هێرشێکی خۆکوژیەوە لە کابوڵ پایتەختی ئەفغانستان. هێرشبەرە خۆکوژەکە لە نزیک بانکێکەوە خۆی تەقاندۆتەوە کە نزیکەی 200 مەتر لە باڵیۆزخانەی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاوە دوورە. گەوادەران لە شوێنی ڕووداوەکەوە باسیان لەوە کردووە بەر لەوەی هێرشبەرەکە خۆی بتەقێنێتەوە دەنگی تەقە بیستراوەت و تا ئامادەکردنی ئەم هەواڵەش هیچ لایەنێک بەرپرسیارێتی خۆی لە تەقینەوەکە ڕانەگەیاندووە. ئیرانی داخوازە مەزنە دیپلۆماتەکە ئەمریکی ڕەت کرد بۆ پشکنی نابنگەهین سەربازیین ئیرانی ji aliyê zêrevanên navokên netewên êgirtî ve. Peyvdarê hikûmeta Îranê Muhammed Baqir Nûbext got têbîniyên nûnera Amerîkî li netewên êgirtî bi tenê xewn bûn. Wê got jî têbîniyên Nikki Haley ne hêjayê hindê ne hezrawan bêkirin û Îran qet rê nade. پشکنینا li ser cihên Îranê û bi taybet bingehên serbazî. Nûnera Amerîkî li Netewên Yekgirtî daxwaza pişkinînê di navendên serbazî û sivîlên Îranê de kiribû li gorey rêkeftina navokiya sala 2015 ya Îranê digel welatên desthilatdarên cîhanê. تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی لە پاشەکشە و تێکشکانێکی بەردەوامدان، هەرچەندە داعش لە ناوچەکانی دەوروبەری شارۆچکەی تەلەعفەر بەرگرییەکی سەرسەختانە دەکا تا درێژە بە تەمەنی خۆی بدات. شکستەکانی داعش لە تەلەعفەر وەک دەگوترێ نیشانەیەکە بۆ هەروادێ و لاوازبوونی زیاتری تواناییەکانی دەوڵەتی ئیسلامی و خۆڕانەگرتنی تێرۆریستان لەبەردەم هێرشەکانی هێزە ئاسایشیە عێراقییەکان و هێرشە ئاسمانییەکانی هاوپەیمانانی دژی دەوڵەتی ئیسلامی. دوابەدوای دەرکردنیان و ڕاوەدوونانیان لە شارۆچکەی تەلەعفەر، تێرۆریستانی داعش دەخوازن ناوچەکانی دەوروبەری ئەم شارۆچکەیە بکەنە دوا مۆڵگاکانی خۆیان. لە نزیک تەلەعفەرەوە هێشتا شەڕ قورسە و پێدەچێ جیهادییەکانی دەوڵەتی ئیسلامی دوا هەوڵی بێهودەی خۆیان بدەن. اغلبهم لاذوا بالفرار. زۆربەی داعشەکان رایانکردووە، هێندەی ئەوەی پەیوەندی بەم بەرەیەی ئێمەوە هەیە، دەیان داعشمان کوشتووە، پێنج ماشینی بۆمبڕێژکراویشمان لەناوبردووە، وەک هێزێکی زرێپۆش بۆ ئێمە کارەکی ئاسان بووە. دەمەوێت لە رێی کەناڵەکەتانەوە بۆ کەسوکارمان رابگەیەنم چەند رۆژێکی تر دەتوانن بگەڕێنەوە بۆ عەیازییە. ئازادکردنی تەلەعفەر هەشت ڕۆژی خایاند. هەرچەندە پێشتر وا باس دەکرا کردە لەشکرییەکان ماوەیەکی زیاتر دەخایەنن، بەڵام بە بەراورد لەگەڵ شەڕەکانی شاری موسڵدا تێرۆریستان زووتر تێکشکان. هذا اليوم كان تقدم سريع جدا ب. پێشڕەوییەکان زۆر خێرا بوون بەهۆی داڕمانی تەواوەتی داعشەوە و قارەمانە عێراقیەکان زۆر بە باشی لە ماشینە بە بۆمب چنراوەکان پاراستیانین و توانرا ئەو بەربەستانەی دوشمن دایان نابوو تێک بشکێنین. وەک ڕەفتارێکی هەمیشەیی، داعش لەم شەڕانەی تەلەعفەردا پەنای بردووەتە بەر بەکارهێنانی ماشێنی بە بۆمب چێنراو کە لە شوێنە جیاجیاکانی ناو و دەرەوەی شارۆچکەی تەلەعفەردا دایان نابوون تا پێشڕەویی هێزە ئاسایشیە عێراقییەکان ڕابگرن یان هەر هیچ نەبێت خاوی بکەنەوە. سيطرنا على هاي السيارة المفخخة. ئەو ماشێنەمان لە فڕۆکەخانەی تەلەعفەر دۆزیەوە، ماشێنێکە بۆ هێرشی خۆکوژی، توانیمان سەرکەوتووانە پووچەڵی بکەینەوە، زۆرێکمان لەو ماشێنانە دۆزیوەتەوە و تێکمان شکاندوون. داعش لە شارۆچکەی تەلەعفەر زیندانی تایبەتی هەبووە بۆ سزادانی گیراوەکان کە زۆربەیان خەڵکی سڤیل بوون. ژوورەکانی ئەم زیندانەی داعش پڕن لە ئامێر و کەرەستەی ئەشکەنجەدان، وەک دانیشتوانی ئەم ناوچەیەش باسی دەکەن، داعش دەیان کەسی لەو زیندانەدا بە شێوەیەکی دڕندانە کوشتووە. داعش بەڕاستی لەناوی دەبردین، کوڕەکان و پیاوەکانی دەکوشتین، هەروەک نابینا بووین و لە تاریکیدا دەژیاین، کە ئێوە هاتن ڕزگارتان کردین و ئێمەتان لەو کارەساتە دەرهێنا. بۆ هێزە ئاسایشە عێراقییەکان ئامانجەکە هەر تەنها ڕزگارکردنی ناوچەکان نییە لە داعش، بەڵکو پاراستنی شوێنەوارە دێرینەکانیش بە بەشێک لە ئەرکی خۆیان دەزانن. یعنی احنا جهد امکاننا ما ناذی الاثار. ئەوەی لە تواناماندا بێت دەیکەین تا زیان بەر شوێنەوارەکان نەکەوێت، ئەمانە شوێنەواری نیشتیمانی و موڵکی گەلی عێراقن، چەندێک بتوانین دەیانپارێزین، هەرچەندە دوژمن خۆی تیا حەشار دەدات، بەڵام هەموو توانایەک بەکاردەهێنین بۆ دەرپەڕاندنی دوژمن بە زیانێکی زۆر کەمەوە لە شوێنەوارەکانمان، هەر بۆیەشە چەکی سوک بەکاردەهێنین نەک چەکی قورس. لەگەڵ پێشڕەوی و سەرکەوتنە لەشکرییەکاندا، هێشتاش پرسیارگەلێکی زۆر بێ وەڵام ماونەتەوە، لەوانە، ئایا ستراتیژیەتی نوێ چی دەبێ بۆ کۆتایی هێنان بە هەڕەشە و مەترسییەکانی تێرۆریزم لە جیهاندا؟ دەیان هەزار کەس کە بەهۆی شەڕی سووریاوە وڵاتی خۆیان جێهێشتبوو، بۆ ئەم جەژنی قوربانە، واتە بۆ ماوەیەکی کاتی لە تورکیاوە دەگەڕێنەوە زێدی خۆیان. لەوەتای دەستپێکی قەیرانی سووریاوە لە ساڵی 2011 وە نزیکەی سێ ملیۆن سووریایی چوونەتە تورکیا و زۆربەشیان لە شارە گەورەکاندا دەژین نەک لە ئۆردوگاکانی پەنابەراندا. وەک کاربەدەستێکی تورک بەو مەرجەی ناوی نەهێنرێت دەڵێت، زیاتر لە 40,000 ئاوارەی سووریایی لە سنوور پەڕیونەتەوە و ئێستاش ڕۆژانە نزیکەی 4000 کەس دەچنەوە ناو سووریا. و نزیکی 300 ملیتانên Komela Dewleta Îslamî DAIŞ digel malbatên xwe dawîtirîn asêgeha xwe li Rojavayê Qelemûn li sinûrê Lubnanê vala kir piştî deh rojên. شەڕان. 300 ملیتان di nav 700 kesan de bûn ku leşkerên Sûrî ew ji deverê veguhastin. Xaça Sor a Erebî jî li Sûriya alîkariya veguhastina wan dikir. 500 birîndarên wan jî birine nexweşxanekê. Bi şevê Hizbullahê Lubnanê karwanekî otobîsan yên milîtanên DAIŞ berev devera Dêre Zorê rewane kirine. Heman dem civînên layênên siyasiyên Sûrî li Riyad paytextê Erebistana Siûdî bi daxuyaniyekê bi dawî hat û cudahî li ser paşeroja Serok Beşar el-Esed hebû. Li heman dem jî hêzên Sûriya Demokrat di şerên dijî Komela Dewleta Îslamî DAIŞ de li Reqqa ev demeke pêşketin nekirine. Pitir ji sê heftiyan ew di nîva bajar de mane. Gelo çima? Di gel me ji Swîsrayê bi Skypeê rastexwe Ciwan Yûsif berpirsê Komîteya Kurdî ya Mafên Mirovên Ewropî. Kekê Ciwan roj baş û berî em behsê şerên Reqqa bikin me dixwast em behsê ewê kombûna Riyad bikin çima bê encam bû. Roj baş ji hemû amadekara re. Bi rastî kombûna Riyad em tev zanin hat pêkanîn ji hêla Siûdiyê bi xwe ve. Siûdiyê wê bêhtir dext kir li ser desthilata bilind ya geftûgûyê re û jê xwest ku ev platformê Mosko û ê Qahîra tevlû vê komîtê bibin ji bo karibin di rojê bê de karibin tiştekî bikin. Em bi xwe zanin ku berê cudabûnek heye di helwesta platforma Riyadê de û ya Mosko de bêhtir. Hema diya Misrê de jî heye, ya Qahîra de jî heye lê ya Mosko bêhtir. Ew ew civat çûne bi serî di roje lê negihane ti armancê negihane ti netîcê ji ber platforma Mosko dibêjê gerek em niha mesîrê Esed yanî çarçavoya Esed pêk newên yanî nedeyne ber çav yan jî ne pirsgirêkek bê ji bo xatirê em ser bisekinin. Ji hêla dî ve em zanin ku platforma Riyad bêhtir ev nayê ya ku dibînê biryara 2254 ya ku ji berî niha derket ji Cinêv ew dixwênê dibêjê dibê ya herî serekî tê de çarçovoya Esed e yan jî mesîrê Esed e û ev pirsgirêk çareser nebû ji lewma her yekî vegereha cihê xwe bê ku bidine xuyakirin bê me kengî wê careke dî liv rûnin ji bo Kekî Ciwan diyar e de Mistura sernakeve di mesela gihandin li gihandina rikaberên Sûrî de ev çend sal in. Lê em dixwast em bigerîne ser mesela şerên Reqqa û bi taybet jî ku pitir ji sê heftiyan Hêzên Sûriya Demokrat bi helbeta ku piranî wan Kurd in tê de bi piştevaniya hevbendiya Amerîka û Rojava hê nekarîne nîva dibêjin nîva bajar reqe girtine hê nekarîne nîva dî bigirin. Çima ev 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 demê dirêj di pêşketin nebûne di şerê DAIŞ de li Reqa? Yanî bi rastî rast e weke ku plane hate nivîse hate danîn destpêkê de gerek hêj destpêka vê heyvê de reqa rêzgar bûbana lê weke ku em dizanin gelek aloz û gelek asteng hene di reqayê de yek ji wana bi xwe yanî ya herî serekî tê de di behweriya min de ew xelkê reqayê bi xwe ne. Kesê Reqayê bi xwe ne ê ku bêhtir gelek ji wana piştevaniya DAIŞ dikin û û dora DAIŞ pişta DAIŞ neberdane heta îro. Ev yek ji xeleka ye. Ya xeleka di duwa em zanin ku gelek hêz hene ê ku Tirk piştevaniya wana dikin û ev nekokiya nabeyna Tirka û PYD de jî yan jî nabeyna wê û Amerêka de di hêla şerê DAIŞ de di Reqayê de ew bi xwe jî pirsgirêkeke mezin e. A sisiya bi rastî a sisiya bi rastî ya herî giring e ez bawer im hebûna sîvîl e. Hebûna jimareke sîvîlî bilind di Reqa weke ku em zanin hinda milyonek kes tê de bû îro jî hê dibêjin di bajarê kem de ê weke ku niha te te bi ziman anî 50,000 kes di wî bajarî de heye asteng. کەکی جوان بە کورتی ئەف مەسەلا کو بەری نەها ژی مە بەحس کرد di پەیامەکی دە مە هەبوو کو ئەف داعش ji سنوورێ لوبنانێ ڕەوانەی بە ڕێکەتنەکێ دگەل حزبوڵا و دگەل وانە ڕەوانەی دێرزوور کرنە یعنی ئەف هەتا چەند دەبێ ئالۆزیێ di پێشکەتنا شەڕێ دژی داعش دا ji بۆ کوردان دروست بکا. یانی ئەز باوەرم هەگەر یەک خوەشک بخوێنێ وەکە تشتێ گۆ چێ دبن ژ شەش هەیڤە حەتا نها خویاییە پلانەکە ناڤ جیهانی هەیە گۆ کاربن جبهة النصرە د د د د ئدلب دە بدنە هەڤدوو و داعش ژی دێرێ دە بدنە هەڤدوو ئەم نزان حەتا نها ئدلبێ چلۆ چارەسەر ببێ یان چ هێزێک وێ چارەسەر بکن ڤێ نا ئێریشی جەبهەت نەسرا بکن لێ خویایە د دێرا زۆرێ دا ئەو بخوەژیش بۆی خاترێ بکنە جهەکی تەنگ دا کاربن ژ هێلا تەحالفێ ڤە چ ژ ئالیێ عراقێ ڤە چ ژ ئالیێ سووریا ڤە کاربن داعش بێهتر بخنە وارەکی تەنگ دا کاربن هەویردۆرێ وێنا بکن. گەلکێ سوپاس جوان یوسف بەرپرسی کۆمیتەیا کوردی یا مافێ مرۆڤان لە ئۆرپا دگەل کورد کۆنێکشن بوو سوپاس. هێزی ئاسمانی کۆریای باشوور دەستی کردووە بە مانۆڕێکی سەربازی و فڕۆکەی جۆری ئێف 15 کەی تیادا بەکار هێناوە. سەرچاوە لەشکرییەکان دەڵێن فڕۆکەکان توانیویانە ڕێک نیشانەکانی خۆیان بپێکن کاتێک دەستیان کردووە بە بۆردومانکردن. ئۆفیسی سەرۆکایەتی کۆریای باشوور دەڵێت ئەم مانۆڕە بە بڕیاری سەرۆکی وڵاتەکە بووە وەک ئامادەکارییەک بۆ تواناییەکانی سزای بەهێز بەسەر کۆریای باکووردا. بە مەلیۆنان خەلکێ ژاپۆنی بە دەنگێ پەیام و هوشداریان ژ خەو رابوون ئەو ئاگاهدار دکرن ژ مووشەکێکا کوریایا باکوور bi ser welatê wan ra derbas dibe. Peyamê ku mûşek derbas dibe û dengê huşdariyan li seranserî Koryaya Başûr hat bihîstin, li demê ku mûşekek balistîkî ya Koryaya Bakur bi ser wan re derbas dibû berî ku bi di Oqyanosê Pasîfîk de biteqêtin. Avêtina mûşekê bi ser Japonê re hevbenda Amerîkaya serekî azirandina girjiyana ji aliyê Pyongyangê ve. Û dema ku kandîd bû Serok Trump soz dabûn ew xelkê welatî bike yek ne jêk cuda bike. Lê di heft mehên serokatî de diyar bû ew bi sanahî nabe. Bi taybet jî têbîniyên wî dayên li ser aloziyên nijadperestiyê berî çend heftiyan li wîlayeta Virginia dema gazinda tundûtîjiyan xistî ser herdu aliyan. ئەم حەوتووە ڕوانگەی جیاواز بەرامبەر بە ترامپ هەبووە، لە دەمێکدا بۆ گروپێک لە خانەنشینانی لەشکری لە نێڤادا دەدوا، سەرۆک باسی یەکگرتوویی کرد. کاتی چارەسەرکردنی ئەو برینانەیە کە دەبنە هۆی دووبەرەکیمان و هەوڵ بدەین لەسەر بناخەی بایەخەکانی گشتی کە یەکگرتوومان دەکات، یەکگرتنێکی نوێ ساز بکەین. بەڵام ڕۆژێک پێشتر لە ڕێپێوانێکی شێوە بانگەشەکردندا لە فۆنیکس، ترامپ هێرشی کردە سەر جودابیری سیاسی و میدیاکان. هەروەها بەرگری لە لێدوانەکانی جێگای دەمەتەقێی خۆی کرد کە لە سەروبەندی خۆپێشاندانی توندوتیژی لە شارلتسڤێل لۆمەی خستە سەر هەردوولای خۆپێشاندەران. ئێمە سپی پێستمان هەنە کە دەیانەوێت هەر خۆیان باڵادەست بن، نازیستەکانی سەردەم و ئەوانەمان هەن، گروپی کۆکۆ کلانمان هەیە، بۆیە میدیا لەگەڵ سەخڵەتی ڕووبەڕوون. میدیاکان چیان گوت؟ دەبوایە زووتر گوتبایان ئەو کەسە ڕەگەزپەرستە. ئەو بانگەشەی ترامپ لە سەردەمی ڕووداوی شارلتسڤیل بوو بە هۆی ئەوەی وزە بە کەسانی نارازی بدات. بەم جۆرەی ئەم پیاوە لە ئۆفیسدا ڕەفتار دەکات بۆتە جێگای سەرسوڕمانم. لە کاراسات زیاتر چیتر نەبووە. بەڵام گەلێک لە پشتیوانە سەرەکیەکانی ترامپ هەروا خوێنگەرم ماونەتەوە. کەسێکی سرنجڕاکێشە و لەسەر هەقە، سەبارەت بە هەموو شتێک هەڵوێستی ڕاستە. ڕووداوی شارلتسڤیل یارمەتی بە لاوازی ڕێژەی ڕوانگەی گشتی سەبارەت بە ترامپ نەکرد، وەک ئەو مێژووناسە دەڵێت. لە بەراورد لەگەڵ سەرۆکەکانی تر لە قەیرانەکانی دیکەدا کە وڵاتی یەکگرتوو کرد، ترامپ لایەنگیری هەروا کەم دەبێت. پشتیوانانی ترامپ پەسندی شێوازی هێرشبەرانی ئەو دەکەن. ئەو لە هەلسوکەوتکردن لەگەل بۆچوونەکان ئەو توانایەی نییە وەک زۆربەی سیاسەتوانان هەیانە. بۆ هەندێک کەس کە وەک کەسایەتی وایە، ڕاستە، ئەوەی وا دەکات کەسێکی سەرنجڕاکێش بێت. ئەو یارییەک ناکات کە هەندێک کەس دەیکەن. پەرەسەندنی گرژی لە نێوان ڕێبەرانی کۆماری لە کۆنگرێس دەکرێت مانای گرفت بێت. دەستپێشخەرییەکە دەبێت لەنێو کۆمارییەکانی کۆنگرێسدا بێت، ئەوان هەم ئەنجومەنی نوێنەران و هەم سێنێت کۆنترۆڵ دەکەن. لە ساڵی 2018 لەسەر لیستی دەنگدان دەبن، ترامپ لە 2018 لەسەر لیستی دەنگدان نابێت. ڕاوەرگرتنێکی نوێ بۆی دەرکەوت 62 لە سەدی ئەوانەی بەشداریان کرد ترامپ وەک کەسێک دەبینن جیاوازی دەخاتە نێو وڵات، بەڵام 31 لە سەدی بە پێچەوانەی بیردەکەنەوە. لەگەڵ زۆربوونی دەرفەتەکانی کارکردن لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکادا، بەڵام کۆمپانیاکان هێندەی پێویست خەڵک دانامەزرێنن. پسپۆر دەڵێن هاتنە ئارای ئەم کێشەیە پەیوەندی هەیە بە پسپۆری لە کاردا، لە کاتێکدا خەڵکێکی زۆر داوای کارێکی دیاریکراو دەکەن، بەڵام شارەزاییەکی ئەوتۆیان نییە تایبەت بەو کارە، ئەڵبەت ئەمەش کێشە دروست دەکا لە بواری کارکردندا. Bi dehan salan e karkerên Amerîkî karî bûn, karên bi mehaneya baş li karxaneyên çêkirina tiştên cûr bi cûr, avahiyan û kargehên din bibînin. Lê rikeberiyeka bihêz, taybetî ji aliyê Çînê ve, bilindbûna mehayê kel û pelên xaw û her wiha bîma saxlemiyê û berjewendiyên planên karnişînê bûne eger ku gelek kompanya karxaneyên xwe bibene welatên xercên kêm lê. Herbie Mays yê 62 salî ji Ohio yek ji wan kesan e ku ji kar hatiye derxistin. Hewl didam da ku tiştê herî baş peyda bikem û bê bersiv nemînim. Baweriyeka mezin heye ku robot karên ku demekê diraveka baş dida karkeran tune dike. Gelek kes dibêjin robot dikarin mirovan ji dest wan bisînin. Lê bi rastî robot dê bes karê me baştir kin. Aborîzan dibêjin dibe ku sîstema apprenticeship anku karkerên şagirt bi dersên pêzanînê û ezmûnên bi destan dikare derfetekê baş peyda bike. Wek mînak li Danîmarkê gelek kar bi xêra vê sîstemê hatine parastin. Em karin bêjin me bi giştî bêtir kar li Denmarkê hene, go me berê 15 salan hebûn. Di sala 2016 de ji 146 milyon karên vekirî li Amerîka tenê nîv milyon ji wan ji aliyê karkerên hînker ve hatin dagirtin. Wek A.J. Sherman yê 37 salî ku karkerê şagirt e. Ew dibêje piraniya Amerîkiyan nizanin karkerên hînkar çi ne. Dema dibêjim ez rahênanê werdigirim, yekem pirsa ji min dibe ew e tu pereyan çêdikî û bersiva min diyar e, erê em gelek pereyan çêdikin. Niha gelek karxaneyên Amerîkî sîstema apprenticeship pêşkeş dikin. Lê piştgiriya hikûmetê pêdiviye ku ew sîstem li seranserê Amerîka dirist be. Lê heta niha Kongres dest nehavêtiye vê mijarê. Gelo li wîlata Virginia rezên tirî dê çawa bibin jêderekî dahatê aborî û bikarînana tirî di sazkariyê de. Yahya Berzincî seredanê yek ji wan rezan kiriye ku 10 rengên şerabê ji 13 rengên tirî durist dikin. چیرۆکی ئەم جوتیارە لە شاری پیرسفڵی دەڤەری لاوندن لە باکووری ڤێرجینیا سەرنجڕاکێشە. لە سایەی باخە ڕەزەکانی بووەتە ناوێکی درەوشاوەی دروستکەری شەراب لە ویلاتی ڤێرجینیا و واشنتن. کە سەیری زەویەکەم کرد بە دڵم نەبوو، چونکە هیچی تێدا نەبوو، پەرژینی نەبوو، شوێنەکە تێکدرابوو، وێرانە بوو. سەرەتا شوێنێکی خراپ بوو. تا دوو ساڵ نەموێرا بە دایکم بڵێم کە ئەم شوێنەم کڕیوە. ڕۆژگارێک دەڤەری لاودن لە باکووری ڤێرجینیا یەک ڕەزیشی لێ نەبووە. ئێستا ڤێرجینیاش هاوشانی کالیفۆرنیا لەسەر نەخشەی شەراب دروستکردنی ئەمریکایە. بەڵام دیارە ماندووبوون و نەفەس درێژی لە پشت ئەم سەرکەوتنەوە بووە. دوو جارم کێڵگەیم گۆڕیوە. سەرەتا کێڵگەی گەنمەشامی و فاسۆلیا بوو، بەڵام پارەی پەیدا نەدەکرد. دواتر کردم بە شوێنی ئەسپداری و دروستکردنی کا. ئەم ناوچەیە بە ئەسپ ناودارە. خاوەنی ئێرە لە ساڵی 1994 نزیکەی دوو دۆنمی کردبووە ڕەز بە هیوای ئەوەی بیکاتە شوێنی شەراب دروستکردن. ئەوان خەڵکی کالیفۆرنیا بوون. کە بەرهەمەکەیان کردە شەراب خەڵک زۆر لێی ڕازی بوو. ئیدی منیش لەو کاتەوە مێوی زۆرم ناشت و دەرکەوت بەهای ئابووری ئەم زەویە ترێ و شەراب دروستکردنە نەوەک ڕواندنی گەنمەشامی و فاسۆلیا. لە زۆر وڵاتانی دنیا باخەکانی ترێ بووەتە سەرچاوەی کارخانەکانی شەراب دروستکردن. دارمێ و ڕەزەکانی باخە ترێ لەم وڵاتە بەشێکن لە بژانەوەی ئابووری ئەمریکا. لە هەمان کاتا گیرفانی جووتیارەکانیشیان گەرمە. لە ڕەزی ئەم پیاوە 17 جۆری جیاواز ترێ و سیانزە جۆر شەراب بەرهەم دێن و خۆی دەڵێ هەرچی جۆری ترێیەک بۆ شەراب گونجاو بێت لێرە ڕواندوێتی. دەڤەری لاودن لە باکووری ڤێرجینیا سەرەڕای ئەوەی شوێنێکی دڵڕفێنە، ڕەز و باخەکانی ترێ تەنها بۆ خواردن نییە، کلتورێکی شارستانی میللەتێک و پشتیوانی حکومەتیشی لە پشتە. ناوچەی ئیداری لاوندن زۆر هاوکاری بەرهەمەکانمان دەکات، پشتیوانی هەوڵەکانی شەراب دروستکردن دەدەن. بۆ ئەوەی سەرنجی نێودەوڵەتی بەلای خۆیان ڕاکێشن، یارمەتیمان دەدەن لە هێنانی کڕیاران، شەرابەکەمان دەفرۆشین لە ئەوروپا، لە لەندەنیش. لە ئەمریکا زۆربەی ڕەزەکانی ترێ بوونەتە شوێنی گەشتیاری بۆ خاوەنەکانیان و لە وڵاتەکەش پێشخستنی کەرتی گەشتیارییە. لەم وڵاتە شوێنی خواردنەوە و کات بەسەربردن زۆرە، بەڵام ڕەنگە تام و لەزەتی شەراب بە دیار ئەو مێوانەی باڵا دەکەن جیاوازتر بێت. زۆر باشە بزانیت چی دەخۆیتەوە. بەرهەمەکی خۆماڵییە، لە هەمان کاتدا ئەوانەی لێرە شەراب دروست دەکەن ترێی باخەکەیان بەکار دێنن. دەزانی لە چی دروستی دەکەن. بە جیاواز لە چاو خواردنەوە لە بارێکدا کە نازانیت ئەو شەرابە چۆن دروست کراوە. شوێنەکەش دڵڕفێنە. لەو باوەڕەدام ئەم شوێنە کەشێکی شیاو ئارامی دابین کردووە. ئەوانەی لێرە کار دەکەن وەک هاوڕێ وان. کاتێکی خۆش بەسەر دەبەیت بە قسەکردن لەگەڵیان. شەرابەکەشیان زۆر نایەبە، شوێنەکەش زۆر دڵگیرە. بەرهەمی ڕەزەکان دەکرێ هیچ بەهایەکی ئابووری نەبێت، دەشێ ببێتە سەرچاوەیەکی گرنگی پیشەسازی و بوژانەوەی ئابووری. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، لە شاری پیرسڤیل لە ویلایەتی ڤێرجینیا. لە ناوچەی عەفرینیش وێڕای بەردەوامیی شەڕ و سەختیی ژیان لە سووریادا، بەڵام هێشتاش بەرچاییەکی بەرچاو هەیە لە ڤیستیڤاڵە کلتوورییەکاندا، ئەمەش موزیسیان و گۆرانیبێژان پێکەوە شەوێکی کوردەوارییان بۆ دانیشتوانی ناوچەکە ئامادە کرد. Di şevbêrka ku li qada gundê Bilbilê hate sazkirin, bi dehan gundiyên devera Bilbilê û gundên derdorê amade bûn û mîna şevên raborî li ser bêderan qada gund bi awazan xemilî. Tiştekî çandî ye û çanda seqafetê me yê kurdî ji nû ve jîn dike. Me xwest em û hevalê me va em li hemî navçeya ana em li navçeyê Bilbilê ne, pêra navçeyê Mabeta ye, Cindirêsê, Şiyê ye. Yanî em û hevalên me endamên Çiyayê Mîra em her û her hazir in ji bo çanda me yê kurdî, filiklorê me yê kurdî winda nebe, zarokên me bi çanda xwe, bi filiklorê xwe mezin bibin. Di şevbêrkê de awaz, stran û govenda folklorî hatin pêşkeşkirin û rastî coş û kêfxweşiya xelkê amade hat ku bi pir stranan re şevbêrk veguhêzî şahî û gel li ber awazên koma Çiyayê Mîra re dîlan gerandin. Hin kesên beşdar ev name vegotin. Em bi vê şevbirkê pir kêfxweş bûn. Rixmî şer di nav me de ji derdorî me kuştî lê ema tu carî me weke gelê Kurd em çanda xwe ji bîr nakin. Weke xeyalên dê û bavê me, kalên me, pîrên me dixwestin tu carî çanda wan, helbestê wan, pêkenûkên wan, her tiştê wan hinda nebin. Hinekê di bîra mirov xist ku ew şevên berê, ew rojên berê ku li ser dîderan li dawat û şahiyên Kurda dihatin çêkirin, hanîn bîra me. Hinekî gelo çiqas e bi mirov pêwîst e ku li çanda xwe, li folklora xwe, li dîroka xwe vegere. Li herêma Efrînê tevî hemû zor û zehmetiyan û rewşa şer, lê belê çalakiyên çandî û hunerî jî didomin. Koma Navenda Çiyayê Mîra ya Çandî û Hunerî şevbêrkeke hunerî ji bo gundiyên devera Bilbilê li dar xist û nameya wan ew e ku li Efrînê vîna jiyanê li kêleka dengê top û tivingan didome. Newroz Reşo, Dengê Amerîka, Devera Bilbilê, Efrîn. Bi hîviya xweşiyan ji we re gelê temaşevanên hêja hemû deman. تا ڕۆژە هەینی بگەینێک لەگەڵ دەمەک دی کورد کونەکشن هەر شاد و بەختەوەر بن و خودا حافز. هەر شاد بن.